کەرنەڤاڵی نەوای نەوڕۆڵیەکانە لە هەڵەبجە. ساڵانە دانیشتوانی 35 گوندی ناوچەی نەورۆڵی ئەنجامی دەدەن. بەیانی زوو دەچنە ناوچەی تەپەسەوز و دوای ئامادەکردنی خواردن پێکەوە نان دەخۆن و بەسەرهاتەکانی کۆن باس دەکەنەوە. وەختی ئاوا کۆبووینەوە ئەم ڕۆژە شاییمان ئەکرد، ئەم کوڕ و کاڵە 5 ڕۆژ بەر لە ئەوە بووک وا لە ماڵی باوکیا ئەم کوڕ و کاڵە لە کەلۆرەکەی خۆمانا ڕەشبەڵەکیان کردێ. ئەمە پێخەسوو ڕویگە، پێخەسوو ڕویگە 3 ڕۆژی دوای ئەوە بوو بێ هەر ئەو پەرتێ بڵاوە نەوگەستووە، بەخوا شەو چرامان هەڵگرت کە. کچان بەشدارییەکی کارا لە کەرنەڤاڵەکەدا دەکەن بە لەبەرکردنی جلوبەرگی کوردی و دواتر هەڵپەڕکێی کوردەواریانە کەرنەڤاڵەکە زیاتر گەرم دەکەن. فیستیڤاڵی نەوڕۆڵی کراوە، هەموومان کۆبینەوەتەوە لێرە و جلی کوردیمان لەبەر کردووە. بە هیوام هەموو ڕۆژێکی هەموو فیستیڤاڵێک ئاوا بە خۆشی بڕوات و هیوا خوازم هەموو ساڵێکی کوردستان ئاوا بە خۆشی بەسەر بچێت. خۆشی کە ئەمڕۆ فیستیڤاڵی نەوڕۆڵی ئەنجام بدرێ، لێرە چالاکی جیاواز و خەڵکی جیاوازتر و ساڵانە ئەم فیستیڤاڵە هەموو ساڵێک ئەنجام بدرێت. یەکێک لە ئامانجەکانی ئەم کەرنەڤاڵە ناسینی یەکترییە، بەتایبەت گەنجەکان، ئەوان ساڵانە لەگەڵ بەتەمەنەکان کۆدەبنەوە و یەکتری زیاتر دەناسن. ئەم فستیڤاڵە بۆ یەکتر ناسینە کە پێشتر خزمانێکمان هەبووە، ئێستا لێرە خزمایەتەکەمان زیاتر کردووە و زیاتر دروستمان کردووە، بۆ گەنجانیش بۆ زیاتر ناسینی گەنجەکانمانە. ئێمە وەکو عەشرەتی نەورۆڵی تەقریبەن 33 گوندین، ئەوەی کە مەجالی بێ و توانای بێت یە بۆم ئیسیفاڵە و بۆم کۆبوونەوەیە وەکو یادێکی کوردەواری و یادێکی کۆن. تەحسینی خۆشی و شادی بە دەسماڵە ڕەنگاوڕەنگەکەی و باڵپەڕکێی بەردەوام لە هەموو ڤستیڤاڵەکاندا بەشداری دەکات، ئەو لە گەرمیانەوە هاتبوویە ناوچەی نەورۆڵی، دەڵێت کۆرۆنام باڵپەڕکێ تێپەڕاند، هەر مەجالم هەبێ هەڵەپەڕم. دڵتەڕێتی دەرەکەم بۆ زەوق زەرەکەم بۆ تەبیعەتەڕێتی و زەوق و شەوق و دڵتەڕێتی زۆر زۆر خۆشحاڵم کە ئەم سەرچۆپی جگەری ئاوا هاوە بەدەستمەوە بۆ خۆم پەڕکم تا بەیانی بۆ خۆم ئاوا بخۆم هەر لە ماڵ بە پەڕکێکم ناو سیارە بیا پەڕکێکم دەو 28 ساڵە پەڕکێکم 28 ساڵە. باش ئێستا شتێکمان پێشکەش کات تۆزە. وەرەوە بە ئەنوا بە ئەوە نەوعێکە وا پەڕکێک بووە. نەورۆڵیەکان یەکێکن لە عەشیرەتە دیارەکانی هەڵەبجە، ئەوان نەریتی ساڵانەی خۆیانە، هەموو ساڵێک کۆدەبنەوە و بەتەمەنەکانیش لە هەمووان زیاتر لە کەرنەڤاڵەکەدا بە زیندووکردنەوەی کەلتووری گوندەکانیان زیاتر ڕۆڵ دەگێڕن، تا درەنگانێکیش هەڵدەپەڕن و شادی دەگێڕن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، ناوچەی نەورۆڵی لە هەڵەبجە.